دەردی دڵ دڵی سەوزم دەردی دڵ نووزە درێژێکە کە من دەیزانم داستانێکی چی جێژێکە کە من دەیزانم شۆری گڕبادە و پەیمانە لە مێشک سۆز و ئاوازی چی بوێژێکە کە من دەیزانم توێخی ئەژنۆ چوون و ئانیشکی نزا مەرج و پێویستی چ نوێژێکە کە من دەیزانم کێ تەریکە لە دڵ و پشت لە دڵە خاوەنی ڕستی چ کاوێژێکە کە من دەیزانم دڵی سەوزم لە زەردی تۆ دەلەرزێ لە ساردی تۆ گەرم بۆ تۆ دەلەرزێ لە دووری تاوەکو ئاهووی گیراو لە ناو داوە بەهۆ بێهۆ دەلەرزێ لە بەردەم تا لە کاتی تێپەڕینە وەکو موویەک نزیک پشکۆت دەلەرزێ وەگەو ێوارەی مان کەوتە خوارێ وەکو پەردەی دەمی ئاسۆ دەلەرزێ دڵم خوێنە گوڵە ئەندام و جەستەت بە خوێنی دڵ وەکو شەو بۆ لەرزێ